قەڵەمێکی نایاب و ناوازە، قەڵەمێکی شەش پیشە، باوەڕ ناکەم باوەڕ بکەی کە تەنها یەک قەڵەم شەش ئیشی پێ ئەنجام بدرێ. تایبەتمەندیەکانی ئەو قەڵەمە سەرسوڕهێنەرە، لێگەڕێن با لۆتانی بژمێرم، یەکەم، قەڵەمێکی خۆشنووسە، هەر زێنەتە پەخشان و هۆنراوە و دەڕس و دیراسەی پێ بنووسی، سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان ئازیزان خۆشەویستان خۆگێر خۆشحاڵە کە ئەمڕۆژ لە خزمەت ئێوەی فێرخوازی گوڵ و گوڵەباغدایە ئازیزان خۆشەویستان ئەمڕۆ وانەی 39ە لە زنجیرە فێرکاریی لە وانەکانی زنجیرەی فێرکاری بەرنامەی عیملاقی مێگا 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 یعنی مێگا مۆڵ هەیە ئا مێگا یعنی زۆر گەورە ئەوەی کە پێی دەڵێن Adobe Premiere کە شازترین و بە ڕەئی من باشترین و چاکترین بەرنامەی بواری مۆنتاژ و هەروەها editing ە لەگەڵ coloring و لەگەڵ هەرچی تۆ پێی دەڵێی هەر کەمە هەرچەندی بچیتە نێو قوڵاییەکانی ئەم بەرنامەیە بەڕاستی لە یعنی لەوانەیە 20 کندری تێک بێخی هەتاوەکو بتانن لە قوڵاییەکانی Adobe Premiere دەرت بێنن چونکێ بەڕاستی بەڕاستی Adobe Premiere شاکاری بەرنامەکانە یانی شتێکە کە وەسف ناکرێت ئەزیزان خۆشەویستان وا دیارە ئێمە بە درێژایی ئەو زنجیرە وانەیە کە لە وانەی یەکەوە دەستمان پێکرد ئێستاش وا لە سیونۆینە گەیشتینە بنبەست و کۆتاییەکانی ئەم بەرنمەیە ئەوەی کە بزانیمانە ئەوەی لە ڕابردوو تەجروبەمان لەسەری هەبووە هەوڵمان داوە بەو پەڕی دڵسۆزی و خۆشەویستیەوە بە ئێوەی بەڕێز و خۆشەویست بگەینین بێ ئەوەی یەک حەرف یەک point یەک زەڕەش لە علم و مەعریفەتی ئەم بەرنامەیە لە ئەوەی بەڕێز و خۆشەویست بشارینەوە target و برێن هەدەف و ئامانجی ئێمە ئەوەیە کە هەموو تاکێکی کۆڵنەدەر هەموو تاکێک کە بەدوای علم و زانستەوەیە، بەدوای گۆڕانکاری و جوانکارییەوەیە، بەدوای ئەوەیە کە پڕۆژەی گەورەی لە مێشکدا هەیە بیگەیەنێ بە ئەوانی تر، بتوانین ئێمەش یارمەتیدەری بین لە بەرنامەیەکی وا، بەڵکو ئەو بەرنامەیە هەر وەکو داردەستێک، عەسایەک، و هەر وەکو لایت شەحنێک پێش پێش یانی پێش و دواڕۆژی بۆ ڕووناک بکاتەوە، تاوەکو ئەویش بتوانێت لە یەکێک لە مەیدانەکانی ژیاندا ئەسپی خۆی تاو بداتن، ئەگەر هێستریش بێ، ئەگەر دوور لە ڕووتان گوێ درێژیش بێ، میهیم تاوی بداتن، زۆر جار دیومانە گوێ درێژێک بەقەد ئەسپێک سوود و قازانجی بە ساحێبەکەی گەیاندووە، بۆیە میهیم نییە تۆ لاپتۆپەکەت چییە، بەرنامەکانت چیە مواسفاتی لاپتۆپەکەت چیە میهیم ئەوەیە تەنها تۆ دەست پێ بکە بەڕێزم دەست پێ بکە هەر لە ماڵەوە دامەنیشە هەر خەریکی ئاتاری و مۆبایل و بینە و بەردەی ئەم دنیاە مەبە ئەوە بزانە لەم دنیاە تەنها و تەنها لەسەر ئاستی کەسەکان یەک کەس دەتوانێت بە کەلکی تۆ بێت تەنها یەک کەس هەیە کە بە کەلکی تۆ بێتن. تەنها یەک کەس لە هەموو کەسێک لە تۆ نزیکترە، لە هەموو کەسێک لە تۆ لە پێشترە، لە هەموو کەسێک توانای زیاترە کە یارمەتی تۆ بدا. ئەو کەسەش بە یەک کلیک لە بۆت دێ، یەک کلیک لە مێشکی خۆت بدا بە خەبەری بێنە، ئەو کەسە دێتن دەستی یارمەتی و هانا بۆ تۆ درێژ دەکا، تۆش دەستی بگرە، بزانە پاشەڕۆژێکی چەند جوان و ڕووناک بۆ تۆ دابین دەکا. ئەو کەسەش بڕۆ بەر ئاوێنە دەیبینی تاوەکو نەچیتە بەر ئاوێنە ئەو کەسە نابینی ئەو کەسەش خودی خۆتە ئازیزەکەم خۆشەویستەکەم بەڕێزەکەم ئەگەر خۆت یارمەتی خۆت نەدەی هەموو دنیا پاڵپشتت بێ هەموو دنیا پاڵ بە تۆ بوونێ بۆ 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 وێزگەی پێشکەوتن بۆ وێزگەی دواڕۆژ باوەڕکە ناتوانانی یەک ئینجیز بچیتە پێش یەک ئینج ناتوانانی یەک شبڕ یەک سانتیمەتر یەک ملیم بچیتە پێش ئەگەر تۆ ویست و ئیڕادەی گۆڕانکاریت نەبێت لە ناخی خۆتدا، بۆیە هەروەکو ئەو ئەدمیراڵەی ئەمریکی دەرێ ئەگەر دەتەوێت گۆڕانکاری دەست پێ بکەی یەکەم جار لەسەر جێگای نووستنی خۆت دەست پێ بکە، کاتێک کە هەستای یەکسەر ئەم جێگای خۆت کە شەوێکی دوور و درێژ لەناوی بووی وا بەجێی مێڵە ڕێکی بخەوە. بۆیە منیش دەڵێم ئەگەر دەتەوێت گۆڕانکاری دەست پێ بکەی دەبی لە ناخی خۆتدا قرار بدەی ئەمن تۆفیق خدر ئەمن عەوڵا هەر کەسە کە تۆ هەی خەجیجە ئامینەیە بڕیار بدەکەوە گۆڕانکارییەکی ڕیشەیی دەست پێ بکەی ئەگەر ناباوەڕ بکەن ئەگەر ئەمڕۆ دەروەکو دوێنێ بێ ئەوە ئەمڕۆ تۆ بە زیادە ژیاوی هیچ گۆڕانکاریەکی ئەوتۆ نەکردووە ڕۆژێک لە عمرت بە زایەع و خەسار چووە. ببورن کە وانەکەی ئەمڕۆمان دەبێتە وانەیەکی motivation و هاندان لە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست چونکێ تەقریبەن یەک وانەمان دەبینێتن ئەویش وانەی خودا حافیزیە لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست ئەم وانەی ئەمڕۆمان وانەی render کردنە وانەی دروێنەیە. یانی هەموو ئیشێک کەوا تۆ دەستی پێ دەکەی دروێنەیەکی هەیە harvest ێکی هەیە حەسادێکی هەیە بۆیە ئێمەش لەم وانەیەدا کاتێک کە پرۆژەیەکت گەیاندۆتە ئەنجام ئایا چۆن بتوانین بە quality ێکی جوان و زەخم و گونجاو بە ئیشەکەی خۆت بە شوێنەکەی خۆت بە شوێنی بڵاوکردنەوەکەی خۆت ئەنجام بدەیت بۆی ئەمڕۆ دێنێ سەر render کردن هەی ئەزیزەکان هەی خۆشەویستان جا بەڕێزان خۆشەویستان لە render ئێمە دەتوانین وابزانام دێ file لەوێندەرێ دەچێت چێن دەرێ بەشی export لە export لەسەر کیبۆردوانی control M لێ بدەی یەکسەر dialog box ی چت بۆ دەبێتەوە تایبەت بە render کردن تایبەت بە چێ بە render کردن ئەم dialog box ە نازارە بۆ دەبێتەوە ئەمە زۆر گرینگە کەوا تۆ زانیاری لەبارەیدا هەبێتن ڕەنگە ماندووبوونێکی زۆر لە پرۆژەیەکدا کردووە بەڵام render ەکەی جێگای دڵخۆشی تۆ نییە جێگانی ئەو render ە بەقەد ماندبوونەکەت نییە چونکێ بە سەقەتی render ت کردووە هەر وەکو دروێنە برێن ئەگەر تۆ بچی کەچە دەڕاسەیەک بێنی ڕەنگە تا بستە گەنمێکت بۆ دروێتەوە دە فەردە گەنمیش فڕە بداتە سەر زەویەکە جا بەڕێزان خۆشەویستان چەندی زانیاریمان هەبی لە ژیاندا هەر کەمە بێگومان بە کەلکتان دێ لە ڕۆژە جیاوازەکاندا جا ئازیزان خۆشەویستان ئەمە dialog box ی render بوو لە سەر کیبۆردیش دەتوانی control M لێ بدەی control چێ M یەکسەر dialog box یت بۆ دەبێتەوە render ت بۆ دەبێتەوە ئەو کات دەتوانی ئیشەکانی خۆت ئەنجام بدەی با control M لێ بدەین وەرە کاچ خۆم وەرە. خۆشەویستان با لە سەرەتای وانەکە دەست پێ بکەین لە لای سەرێ سەرێ بێینە لای خوارێ خوارێ بە وردی گوێڕایەل و گوێگری ئێمە بن تاوەکو ئێمەش بتوانین بە جوانترین شێوە لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدا بین لەگەڵ تۆمە ها لەگەڵ تۆمە کەوا ئێستا بەرامبەر ئەم وانە فێرکاریە دانیشتووی تۆ کەسێکی زۆر زۆر گرینگی باوەڕکە بە خۆت نەزانیوە ئەگەنا یەک بلیمەتی یەک گەوهەر لە ناختدا هەیە تەنها پێویستی بە searching و گەڕان و سوڕان و دۆزینەوەیەتی. بەڕێزان ئێستا ئەگەر match sequence setting لێ بدەن یانی کاتێک کە پێشتر تۆ sequence ێکت کردۆتەوە بڵێن ئەلێرە کاتێک کە لە project pane بۆی هاتووی sequence ێکی نوێت کردۆتەوە ئەو مواسفاتانی کە لێرە هەڵت بژاردووە HD یە مواسفاتی وردەکاری ترە frame size و ئەوانەیە ئەوە یەکسەر ئەگەر تۆ بتەوێ بە هەمان frame size و هەمان مواسەفاتانە بێتن کەوا تۆ پێشوتر برێن هەڵت بژاردوە ئەوە یەکسەر ئەمە لێ بدە بە گوێرەی ئەو مواسفاتانە تو داتناوە و export لێ بدە و یەکسەر render ی دەکا و یاڵا و یاخوا دەڕوا بەس پێویست بەمە ناکاتن لێرە وردەکاری تر هەیە کە پێویستە ئێمە بیزانین بەڕێزان زۆر خۆشەویست پرسیاری کردووە کەوا file ی render ەکەی زۆر قورسە بڵێن یەک دەقەیە یەک گێگا دوو گێگا دەرچووە ئازیزان ئۆندەی من ئۆندەی من زانیاریم هەبی ئەزموونم هەبی لەسەر render کردن لە بەشی فۆرمات زۆر گرینگە کەوا تۆ چ فۆرماتێک هەڵدەبژێری ئەگەر بێت و فۆرماتێکی قورس لێرە هەڵ بژێری یان فۆرماتی برێن هەندێک فۆرمات هەیە AVI یانی جار وێ 5 گێگا 6 گێگا دەردەچتن بۆیە ئۆندەی کە من دیڕاسەم کردووە H 264 باشترین چاکترین هەڵبژاردەیە لە بۆ render کردن هەم لە ڕووی quality هەم لە ڕووی frame ەکان هەم لە ڕووی سایز هەم لە ڕووی جوان و ڕەونەقیەوە بۆیە H 264 هەڵبژێرە و هیچ شەرمێ مەکە ماڵی خۆتە ئینجا دێیتە بەشی preset کاتێک کە تۆ H 264 هەڵبژارد لە بەشی preset دنیایەک هەڵبژاردە و option ات هەیە کە تایبەتە بە 264 ئەمەش دەگەڕێتەوە سەر ئەوەی ئایا تۆ لە چ ناوەندێک لە چ مەرکەزێک لە چ source ێک ڤیدیۆکانی خۆت بڵاو دەکەیتەوە هەڵبژاردە هەیە لە چ ئامێرەکە یەعنی لۆچتە لۆچت نییە ئازیزان خۆشەویستان ئێمە ئەلێرە هەڵبژاردەی زۆرمان هەیە دەتوانین ئەگەر ڤیدیۆکەت HD بێ high quality HD دابەزێنی ئەگەر بۆ سەر مۆبایلتە دەتوانی ئەم مواسفاتانی خوارەوە هەڵبژێری ئەگەر لە بۆ تویتەرتە هەڵبژاردەی تویتەر هەڵبژێری یەعنی هەڵبژاردەی تویتەر وە هەروەها دێتەوە سەر Vimeo یاتە لە بۆ Vimeo تە یان لە بۆ یوتوبتە ئەوە دەتوانی بە کەیف خۆت لێرە شتێک هەڵبژێری بەڵام یەک تێبینی زۆر گرینگ هەیە هەتا بکرێ برێن ڤیدیۆیەکەت بە چ بە چ quality ێک render کراوە یان ئێستا ئەگەر توانای ڤیدیۆیەکەی تو 480 p SD ە بچی. دە هەشتای هەڵبژێری برێن full HD هەڵبژێری یان 4K هەڵبژێرین گۆڕانکاریەکی ئەوتۆ لە دیقەکەدا ڕووناداتن غەیری تەلخکردنی ڤیدیۆیەکەت غەیری قورسکردنی ڤیدیۆیەکەت بۆیە دەبێ مواسەفاتی render ەکەت هاوتەریب بێتن لەگەڵ مواسفاتی ئەو کامیرەیە کەوا تۆ render ت پێ کردووە ئەگەر هاتوو بە full HD بەخۆت کامیرەکەتە مۆبایلەکەتە full HD render ت کردووە full HD هەڵبژێرە تێدەگەی یانی دەتوانی خوارتر هەڵبژێری بەس سەروو تۆ هەڵبژاردن full دیقەتر کردن 4K هەڵبژاردن و ئەوانە هیچ گۆڕانکاریەکی ئەوتۆ لە ڤیدیۆیەکەت هەڵ بەدیار ناکەوێ غەیری ئەوەی کە قورسی دەکا غەیری ئەوەی کە چوارچێوەکەش لێک دەکێشێتەوە یانی کەوا تۆ لاستیقێکت هەیە دەبدەبەیەکت هەیە لێکی دەکێشیتەوە چی لێ دێ تەنک دەبی تەنک دەبێتەوە بۆیە لەوانەیە لە ناوەندەکەی بتەقی بەس مەترسێن یعنی شاشەکەتان هیچی لێ نایەتن جا بەڕێزان ئێمە quality چ هەڵبژێرین high quality هەڵدەبژێرین چونکە ڤیدیۆکانمان HD برێ ناوی high quality ەکەی هەڵبژێرین با HD ەکەی لێرە هەڵبژێرین جا خۆشەویستان لێرە دەتوانی comment ێک یان شتێک بنووسی لەسەر render ەکەی خۆت ئەلێرە خەزنی بکەی دوای دێینە output name ئەت لە output ەکە چ ناوێک هەڵدەبژێری کلیک لەسەر ئەم خەتە شینە ئەو هێلە شینە بکە ئەو کات dialog box ی لۆ دەبێتەوە دەچیە ناو Windows ی خۆت لە کوێن دەری دادەنێی لە بەشی دادەنێی لە C دادەنێی لە H دادەنێی لە هەر شوێنێک کەوا تۆ دەتەوێ دەتوانی دایبنێی لێرەش دەتوانی لە شوێنی file name ناوەکەی بنوسی بنوسی بڵێین لۆ نمونە قەڵەمی شەش چێ پیشە بەو شێوەیە ناوەکەی لێ بنێی ئەلێرە یەکسەر ناوەکە و شوێنی خەزن بوونەکەت بۆ نیشان دەدا هەروەها زۆر ئاگادار بە ئەم دوو هەردووکی check کرابێتن ئەگەر ئێستا ئێمە ئەمە لا ببەین درێ export video تەنها ڤیدیۆ دەڕوا بەبێ چێ بەبێ سەوت بۆیە هەردووکی check بێ یان ئەگەر ئەوە ئەو سەحە لا چوبێتن تەنها سەوت دەڕوا بەبێ ڤیدیۆ ئینجا دێینە summary یانی کورت کراوەی ڤیدیۆیەکەمان ئایا ڤیدیۆیەکەمان چیە و چۆن نیە ئێستا لە دوو بەشمان هەیە output و source source برێن ماسفاتی source ەکەت پیشان دەداتن ئەلێرە دەزانی تو مواسفاتی ڤیدیۆیەکانت چ quality یەکە لێرە ئێستا نووسرایە برێن 1920 بە 1080 مواسفاتی progressive و ئەوانە و ئەو شتانە کە سەوتەکەی چەند بە چەندە لێرە نووسرایە بۆیە دەتوانی بە هەمان مواسفاتیش هەڵبژێریەوە ئەویش بکەیەوە بڵێن 920 و 1080 و ئەمانە ئینجا دێینە بەشی خوارتر لە ڤیدیۆیەکە بە هەمان شێوە چوارچێوەی ڤیدیۆیەکە full HD یە لێرە هەڵیبژاردەوە دەشتوانی دەستکاری بکەی زیاد و کەمی بکەی ئەوەی بکەی گەورەتری بکەی یان بچووکتری بکەی frame rate ەکەی هەیە file order و ئەوانە هەیە دەتوانی ئەلێرە زیاتر تەلەڤیزیۆنەکانی خۆمان پاڵن و ئەمانە هەڵبژێری کۆمەڵێک مواسفاتی تر هەیە کە نایەنە سەر وردەکاری هەمووی high quality یە و ئەمە 4.2 بێتن ئەمەش زۆر باشە هەڵبژێری ئینجا دەتوانین بێینە خوارتر لەوێندەرێ بێینە ئەم بەشەیان source range مان هەیە source range ی ژەندێک دەستکاری و مەسکاری خۆیە دەتوانین in و out ی یانی لەو شوێنێکەوە تۆ in و out ت کردووە لەوێندەرێ لە بۆت render کە یانی لە کوێ بۆ چۆن render بۆ نمونە ئێستا ئەمە لەو ڤیدیۆیە دەمانەوێت ئەلێرە mark in دابگرین هەتا ئێرە ئەلێرەش mark out دابگرن ئەوەندەمان لە بۆ render بکە ئەوە بەو شێوەیە ئەگەر تو بێیتەوە بەشی render تەمەشا دەکەی ئەوەندەی بۆ تەحدید کردووی و لێرەش دەتوانی زیاد و کەمی بکەی in و out ەکەی زیاترکەی لە ڤیدیۆیەکەش پیشان دەداتن یعنی ئەوەندەم دەوێ ئەوەندە بەشەم دەوێ بۆت render بکاتن هەروەها دەتوانی بیتە چ entire sequence sequence ەکە لە چێندەرێ لۆ چێندەرە هەر هەمووت لە بۆ render دەکا ئەگەر ویست render ی بکەی یان بینە work area شمان هەیە work area ش لێرە active دەبیتن یعنی ئێستا با ئەمە ئەولا بین control shift X control shift X ی دابگرە تەحدیدی in و out ت لە بۆ لادەبا بێینە ئێرە وابزانێ لەوێندەرێ دەچیە چێ work area bar هەمان شتە work area bar ت لە بۆ زیاد دەبی ئەم work area bar ە هەتا چوێن دەری ببەی ئەوەت لە بۆ render دەکا یانی ئێستا تۆ هەتا ئێرە ببەی ئەو work area یە ئەم بۆشایەشت لە بۆ render دەکا وهەروەها دەتوانی work area یەکە لەگەر in و out ەکە تەقریبەن فەرقێکی ئەو تۆی نییە دەتوانی بیهێنی بلێن ئەلێرە لە بۆ ئێرەمان لە بۆ render بکە ئەوەندەمان داناوە کە لە بۆمان render بکە نازانم لۆ control M ی من ئیش ناکە سبحان الله هەندێک جار تووشی مشکلەی زۆر عجیب دەبی بۆی هەر دەگەڕمەوە سەری ئێستا برین لێرە work area ی دابنین ئەو work area ی کە ئێمە دامان ناوە ئەوەندەمان بۆ render دەکا ڕەنگە بتانین ئەویش زیاد و کەم بکەین هەروەکو هەروەکو پێشتر. work area نا زیاد و کەمی نییە دەبێتە in و out ئەگەر زیاد و کەمت کرد بەم شێوەیە بە گوێرەی work area لە بۆت دەڕاتن بەڵام ئێمە دەتوانین دەین entire sequence دابنین هەموو sequence ەکەمان بۆ render بکە یان دەتوانین بەشێکی کەمت لە بۆ render بکە هەروەها دینە بەشی خوارتر use maximum render quality.